مامەکە قڕبانە لێرەم مامە کوی تازە پێ دەکەین. ئەو چێ تووڕە بوون، ئەو چێ تووڕە بوون؟ تووڕە مەکە. چێ؟ سلام علیکم، سلام علیکم. بردە برێ، سلام علیکم. کاچێ؟ سلام علیکم، سلام علیکم، سلام علیکم. لۆ نایێ؟ ئەگە گۆرانتان دیت برێ برێ سلام علیکم. وزبە وزبە. ئەوە مەکە، ئەوە مەکە. ئەوە چێ؟ خۆنەی نۆک نییە. زانێت چی دەکات؟ زمان داخ. ئەوە مەکە بەخۆت. سلام علیکم، سلام علیکم. زمانە گەورەی زمان، زمانە خۆ ناز. ئەمە لۆ فلتەرەکەی بەکارە ناوە، سپی دەبی، سپی دەبی. فلتەرەکەیم بەکاربین. وەڵا وەڵا. سلام علیکم. چا میراندەوە. ئەتاش. ئەتاش، کاکە ڕەوەز ئەتاش، خێر بێی. ئەو غەریب من ناکێت. ماچەکەم لێ. غەریب کەس ناتێ زوکنە. چینو کاکە نیان ناسم. وەرە وەرە خوارە وەرە. ئەوار بە من دەری لەکنەوە، لەکنە من جوابە، لەکنە جوابە من دەری پێشە. سەیماری لە پێشم. ڕەشەش برام لە پاش. وەرەکە، سلام علیک. لەسەر دێن کردیتی. بری بۆ خوای. وڵای دروی دەکەی وڵا. لەسەر دێن و وەڵا مەچنە شێ لێرە. وڵا کردی. کاک ڕەوەز، کاک ڕەوەز. ئەوە چی؟ ئەوە چی؟ ئەوە چی؟ ئەلا لا، ئەوە چی؟ ئەوە کاک علی پیرۆزە، پیرۆزە کا وەرە خەم دێ. کاک میران دریشت پێ خۆشە. ئادکو لۆ بەتەمای چی یەک تەلقەت نەکردەوە بابا؟ شتی وایە لەگەڵ ڕێگە کاکە دانای دۆڕانە بدە من. ئەو دوو سەتەش بنووسە بە قوربان. ئەڵڵا. دانیشتر لێ. برۆنی برۆنی برۆنی، کاک علی برۆنی.